فراکسیونی گران لانجومنی پارزگای سلیمانی پروژه سیک با برابرنی انجومنی شاروانکان اماد دکت و داوه دکت پرلمان و انجومنانی استا حلوشنیتا و لبری اوان با هر شارک انجومنی که تر دروس بکرد. فراکسیونی گران لانجومنی پارزگای سلیمانی پروژه سیک با برابری بو برای آبردنی انجمنی شاروان کانی سنوری اداری پارسگی سلیمانی آماده دکاتو به پی پروژه که ونی کلیه کننا او انجمنانا لگل اوی شرعیتی ان نماوا او دا سلطانی که پی اندراوا به پی یاسی جمار ششی سال 1993 دکریت لی استادا بدرین خودی وزارتی شاروانی لا پروژه که دا اوش خراواترو لی استادا دانشنی انجمنی شاروان کان نیسا بی یاسی پرناکاتوا بو اوی اندامانی مردون یان پوسی تریان ورگرتوا یان گشتی در ولاتان انجام داوه بوی ببرگرانی بو کاروباری ولاتو ناوی دبنو با روتینی گوری دزنن. لا پروژه که فراکسیونی گوراندا پیش نیاز کرا و پرلمانی کردوسان بایاسایگ او انجومنان حل بوشنتو لبری اوان بو هر شارگ لیجنگ پیک بهندرد که ارککانی او انجومنان لأستو بگریتو وزارتی شاروانی پیش نیاری ناوکانیم کاتو انجومنی پارزگی سلیمانی پسندیم کات. لأسی شباتی سالی 2000 دا لپارزگی سلیمانی حل بجردن بو 58 انجومنی شاروانی انجام درا لو میجوه بدو او تا ایسا هیچ حل بجردنگ بو او انجومنان نکراو. بپی یاسای قانونی اداری مجلسی بلدیات لە مادەی 7 و مادەی 18 ئەم ئەنجومەنەکە هەڵبژێدراوە بۆ ماوەی 4 ساڵ هەڵبژێدراوە و هەر ئەنجومەنێک لە ژمارەی ئەندامەکانی لە 5 ئەندام کەمتر نیە و لە 21 ئەندام زیاتر نیە. بەڵام ئێستا ئەوە 15 ساڵ بەسەر ئەم یاسایەدا تێدەپەڕێ. دوای ئەوەی کە لە یاسای پارێزگاکان لە ساڵی 2009 دەرچوێنرا بۆ یەکەم جار لە 30 نیسان هاوڵاتیانی هەرێمی کوردستان هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکانیان تەواو کرد. ئێستا لە هەرێمی کوردستان یاسایە کارەکا پێڵێن یاسای ژمارە 3 پارێزگاکانی هەرێمی کوردستان پێویستە حکومەتە خۆجێتیەکان لە پارێزگاکانی هەرێمی کوردستان بە یاسای ژمارە 3 ساڵی 2009 کار بکەن، نەک بە یاسای قانونی ئیداری مەجلیسی بەلەدیات کە ساڵی 2000 دەرچووە.